گوڵدانی الشعر بیسەرانی بەڕێز و خۆشەویست لەم ئەڵقەیە و چەند ئەڵقەی داهاتووی بەرنامەی گوڵدانی الشعردا دیوانەکەی حەزرەتی نالیتان پێشکەشەکەی بەشی سێیەم. خەتات فەرموو کە خۆشە چین و ماچین، کە ناچین لێرە خۆشە چینی ماچین. برۆد هەرچین و پەرچەم چین لەسەر چین، ئەمەندە چینە قوربان پێم بڵێ چین. شکافێکە کڵافەی نافی زۆڵفت، دەڕێژێ میسک و عنبەر لێرە تاچین. لەسەر بەرگی گوڵێکی باغی حوسنت، هەزار گوڵچینی بێبەرگ و نەوا چین. ئەتۆ میهری و مەهرویان ستارن، لە خزمەت شەوقی تۆدا شەوچراچین. هەموو زەڕاتی میهری ڕووتە باقین، خودامان بۆ بەقایە لێرە لاچین. بڵێ نالی بە ئەربابی وەفا بێن، هەموو محتاجی خاک و بێڵ و پاچین. بەجان سەختی و دڵبەردی من و تۆ، بعینی هەر وەکو پۆڵا و بەردین. وەرە با ئاگرێکی وەسڵی خۆمان، بخەینە قاوی عومری دوشمنی دین. ڕەقیب و مدعی وەک پوش و پوشوو، بسووتێنین کە وەک بەرقین لە بەرقین. مەفەرموو دڵ وەکو ئاوێنە سافە، بەڵێ بەم ئاینە بۆی بووی بە خودبین. وەرە تا عالەمی قەلبت نیشاندەم، کەوا فەقری غینایە مردنی ژین. تێدا ئومێد و بیم و گریە و سۆز، بەهار و پاییز و زستان و هاوین. لەگەڵ مرغی چەمەن نالی دەناڵێ، کە یعنی عاشق و هەم فەرد و فەردی. وەک قەفەس ئەم حوجرە کونتەیە کەوا گرتوومیە ناو، تار و پۆی عەنکەبوتە زۆرە لێی کردوومە داو. دوودی سەرمێکی گوڵەنگی لەدلەتی دەسرازە کۆن، بان و دیواری بە میسلی لانکەی ئەجزاشکاو. هەر لە سەربان دار بە داری ڕایەڵی بژمێرە وەک لاپەراسووی بارگیرێکی کە زیندوو بێ بەناو. ڕۆژ و شەو خۆش خۆش لە باتی کا گەڵای پێدا دەکەن، وەک گەڵا ڕێزانی پاییز یەکیەکی دەڕژێتە ناو. هەر لە ئێستاوە وەهای سەرما تێدا سەرما دەبێ، ڕەنگە ناوی لێ بنێی چوارتاقی تەرما تێخزاو. ئاسمان هەورین دەبێ، ئێمەش بە غەمگینی دەڵێین ئەی خودا چی بکەین لەژێر ئەم کاولەی کەستیان نەماو. ڕۆژی هاوینی وەها مسقالە زەڕەی پڕ دەبێ، نیمە زەڕێک سێبەری تێدا نییە غەیرەز هەتاو. فەسڵی هاوینی جەهەنەم فەسڵی ئێستەی زەمهەریر، زەمهەریر کەی وا بەدەرسیە و جەهەنەم وا بەتاو. نەیری ئەعزەم وەها تاوی دەدا وەک مەنجەنیق، بۆ دەوامی ڕۆژپەرستی جەمعی حەربای دێتە ناو. داروبەردی پەنجەرەی وەک نەسجی بەیتی عەنکەبوت، مەنعی هیچ ناکا هەتا مێشیش کە خۆی لێدا بەتاو. ڕۆژی تەرزە چەندە مینای دڵشکێنە و سەرشکێن، ڕۆژی باران چەند شڕە و بێ ئیسمەتە و ئابڕووتکاو. ڕۆژی بەفروباوە کاشە، ڕۆژی باران قوفەیە، ساحیبی لازم کە بیبێ سەوڵ و کاسێکی شکاو. کاسە بۆیە لازمە تا ئاردەلۆکی دەربدا، سەوڵی بۆیە لازمە نەک جۆگە لە بیبابەتاو. وەزعی ئاشی گەر نەبێ، بۆچی دەبێ پڕ ئاردەلۆک؟ طەبعی قوفەی گەر نەبێ، بۆچی دەنیشێتە سەراو؟ کاسە و کەوچک حەسیر و بەر لە ئاودا هەر وەکو
چیسەل و ماسی و جلت دێن و دەچن پرژە و بڵاو ڕۆژ پڕە گوێمان لەبەر ئەنهار و جۆگە و هاژەهاش شەو نییە خەومان لەبەر قژاڵ و بۆق و ژاوەژاو ئەو دەلاقەی تێدەخا چشت و مەچی پێدا دەبا من لەوێ حەیران دەبم وەک ماڵ بڕاو و ماڵ براو حوجرەکە ئاوز بوو وعدەی خۆی بەهارێ بوو بزێ وەزعی حەملی کەوتە پاییز نابەکام و ناتەواو خۆزگی نیشتۆتە ئەرزی و تومەزە هێشتا وەکو نوتفەکەی هەر ئاو بوو بەریاوێت لەبەر هەور و هەڵاو ئاسمان تەرزەی کە لێدا بەردەبارانمانەکە سوختەکانمان ڕادەکەن پاڵ و پسا و قوندڕاو ڕادەکەن بۆ جانبی دوکانی جەڕاح و تەبیب چاک و دامەن هەڵکرا و سەرشکا و تەنگەتاو لوتفی بانگوش بوو کەوە لەم حوجرەدا زاناندمان گەر بەنی ئادەم بخێنچێن سەراوە نەک بناو چونکە نەت کرد قڕ بەسەر یا تاوەک و تەسچین ببێ مەی دەرە بەر پێ لە قەتوخدا بڵا بگری بەتاو هەرچەندە کە عمری خزر و جامی جەمت بوو چونکە ئەمەلت زۆرە چه عمرێکی کەمت بوو ئەی جامیعی دنیا و قیامەت بە خەیاڵات ئەو ڕۆژە کە مردی نە ئەوت بوو نە ئەمت بوو بێزارە لە تۆ ئێستا هەماغۆشی عەدووتە دنیا کە دوێنێ حەرەمی محتەرەمت بوو دوێنێ چ بوو دەتدا بە زبان لافی کەرامەت ئەمڕۆ نەدەمت بوو نەدەمت بوو نەدەمت بوو عمرت نەفەسێکی کە هەموو عالەمی دێنا بمرە لە غەمیدا کە هەموو سەرفی غەمت بوو وەک شەڵتەپەیین گەه پڕ و گەه خاڵیە بەتنت سەوم و ئەمەلت باعیسی نەفس و شکەمت بوو نالی چییە وا میسلی جوعەل غەرقی شیاکەی خۆ تۆ بە حسابی وەکو پەروانە شەمت بوو تا فەلەک دەورەی نەدا سەد کەوکەبی ئاوا نەبوو کەوکەبەی میهری مبارەک تەڵعەتی پەیدا نەبوو تا نەگریا ئاسمان و تەم وڵاتی دا نەگرت گوڵچەمەن ئارا نەبوو هەم لێوی خونچەوا نەبوو تا چەمەن پیرا لەسەر ئەسڵی درەختی لا نەدا فەرعی تازە خوڕەم و بەرز و بڵند باڵا نەبوو تا سولەیمانان نەبوونە سەبری تەختی ئاخرەت ئەحمەدی مختاری ئێمە شاهی تەخت ئاران نەبوو قسە بێپەردە و کینایەت خۆشە شاهی منکەوە عادلێ بوو قەت عەدیلی ئەو لە دنیادا نەبوو بۆ نشینگەی مرغی ڕۆحی ئەو کە عالی فترەتە جێگەیە خۆشتر لە ڕەوزەی جەنەت المەئوا نەبوو وەک قیاسێکی کە مثبەت بێ نەتیجەی بێتە جێ حەمدولله شەهکە عالی جاب و خالی جا نەبوو شاهی جەمجان نالیە تاریخی جەم تاریخیە دانەڵن لەم عەسرەدا ئەسکەندەری جەمجانە بوو دڵ شیشەی پڕخوێنی فراقی فەرەقی بوو مەکسووری ڕقی بەو دڵی وەک بەردی ڕقی بوو ئەو نەشئەکەوا ساقی منی پێ لە خودی سەند نەک نەوعە ڕقێ بوو کە لە قەترەی عەرەقی بوو خەندەی نەفەسی تۆ بوو وەکو سوبح و نەسیمی یا گوڵدەمی پشکوتن و عەتری وەرەقی بوو ڕقێتی تەن و ڕقەتی دڵ ڕوقبەتی تاعەت مەخسووسی ڕقیب بۆ لە منی خەستە ڕقی بوو هێند منتەزیری تۆ بوو هەتا چاوی سپی بوو نەرگس کە لەسەر یەک قەدەم و دیدە چەقی بوو تا پێنەکەنی گوڵ بەدەمی بادی سەباوە نەمگوت کە شەوێ بولبولی بێچارە حەقی بوو نالی لە هەوا کەوتە سەما بوو بە شەناوەت بەو وشکە مەلە بیمی هیلاکی غەرەقی بوو
دەروونم پڕ کەباب و دەردەبێتۆ دڵم گەرمە و هەناسەم سەر دەبێتۆ خەریکی شەشدەری هات و نەهاتم خەڵاسیم قەت نییە لەم نەردەبێتۆ لیباسم ماتەمە شینە لە شیندا سروشکم سوورە ڕەنگم زەر دەبێتۆ عەزیزم دڵڕەقە و خۆم فەرد و تەنهام دەترسم بمکوژێ ئەم دەردەبێتۆ بەبێ دیداری تۆ خۆلاڵە ناڵی عەجەب هەستا ئەم چەند فەردەبێتۆ نەمردم من ئەگەرم جارە بێتۆ نەچم شەد بێ هەتا ئەم خوارە بێتۆ دەروونم خاڵیە وەک نەی دەناڵێ هەوارێکی چپڕ هاوارە بێتۆ بیناییم کوێرە هەڵنایە بەڕووی کەس موژەم یەک دەڵێی بزمارە بێتۆ هەموو عەزای ناڵینم دەناڵێ سەراپام میسلی مۆسیقارە بێتۆ قەسەم بەو شەربەتی دیداری پاکەت شەرابم عەینی ژەهری ماورە بێتۆ لەکن تۆ خار و خەز گوڵزارە بێ من لەکن من خەرمەنی گوڵ خارە بێتۆ لەکن من باوجودی ناس و ئەجناس کەسی تێدا نیام شارە بێتۆ هەتا تۆم ئاشنا بووی ئاشنام بوون ئەم ئێستا موو بە موم ئەغیارە بێتۆ هەموو ڕۆژە لە تاوی جرانی ئەمساڵ تەمەنای مردنی پێرارە بێتۆ لە حەسرەت سەروی قەدت چاوی نالی دوو جۆگە بەڵکو دوو ڕووبارە بێتۆ زولفت کە لەسەر ڕوو بەخەم و تا بشامڕۆ دوو دیسیەهی عودە لەسەر عارزی بشکۆ دەستم کە بە سەد وعدە لە سەد جێگەشکاوە جەبری نیام کەسرە هەتا نەیخەیاستۆ خاڵت چییە دانەی گەنمی جەننەتی ڕووتە چاوت چییە فتنەی حەرەمی قیبلەی ئەبرۆ شەوبۆی سەری سونبلی زولفت لە سەریدام ئێستش سەرەکەم مەستە لە بەرنەشعەی شەو بۆ نەمبیستووە هەرگیز لە دەمت بێنی وەفایە هەرچەندە سەراپا گوڵی ئەمما گوڵی هێرۆ قوربان وەرە تا ئەم غەزەلە تازە لە بەرکەی عیز و شەرەفی نالی بە تەشریفی قەدی تۆ شەوی یەڵدایە یا دەیجوورە ئەم شەو کە دیدەم دوور لە تۆ بێنورە ئەم شەو دڵم وەک حاکمی مەعزوولە قوربان خەڵاتی وەسڵی تۆی مەنزورە ئەم شەو دڵیش مایل بە دیدەی تۆیە بۆیە لە من وەحشی و ڕەمیدە و دوورە ئەم شەو کە تۆی شای کەچ کولاهی دیدەمەستان چ باکەم قەیسەڕ و فەخفورە ئەم شەو لە خەو هەڵساوە یا ئاڵۆزە چاوت هەمیشەوە یا مەخمورە ئەم شەو سروشکم نەقشی چاوی تۆ دەکێشێ جێگەم سەردارەکەی مەنسوورە ئەم شەو موسڵمانان دەپرسن حاڵی نالی لە کونجی بێکەسی مەهجوورە ئەم شەو ساقی بەمەی کۆنە لەسەر عادەتی نەوبە بشکێنە بە یەک نەوبەد و سەد ماتەمی تەوبە ساقی قەدەحی گەردشی گەردوون دەشکێنێ باری کە دەبێ معتەقیدی گەردشی ئەو بە ئەی نەفسی مڕایی چ گران باری تەکالیف بۆ خەڵقی دەکێشی دە هەڕۆ ڕێش و جەدەو بە بغزت لە زەعیفان چییە قوربان وەکو قەساب بەو خەز و بەزی ڕیشوەتە ئەی هیزە قەڵەو بە
ئەسپی نەفەست دێت و دەچێ گەرمە عنانی ئەی مەستی ڕیازەت هەڵە وشیاری جڵەو بە وەک ماهوستارت کە ببێ مەیلی هەڵاتن سەرکردەی ڕۆژ ڕەهڕەی شەو ڕەهزەنی خەو بە نالی مەبە عاجز کە ئەمە دەورە نەجەورە ساقی کەرەمی یەک بە یەکە و نەوبە بە نەوبە دەستم لە گردنی خۆت هەڵمەگرە ئەی حەبیبە وابزانە خوێنی خۆمە یا منەتی ڕەقیبە سەر بەردەبازی ڕێتە تەن تەختەبەندی جێتە دڵمەیلی خاکی پێتە ڕۆحماڵی خۆتە بیبە تۆ نەوشکوفتەوەردی من مایلم بە زەردی تۆ هەمسەرت نەسیمە من هەمدەمم لە هیبە شاهێنی دیدەبازە مەستی شەرابی نازە دڵدار و دڵنەوازە دڵکێش و دڵفریبە ئەو تیفلە خورتە ساڵە هەرچەند وەکو غەزالە ئەمما کە هاتە نەخچیر شێر سەوڵەتی مەهیبە دڵ پەی دەکا نیگاهی سەهمی موژەی سیاهی ڕەمزی هەموو بەڵایە غەمزەی هەموو موسیبە ئەی چاوی پڕ نەدامەت دڵ پڕ غەم و غەرامەت بگری کەوشکە سۆفی لەم فەیزە بێنسیبە ئەی خەلوەتی مرایی بێڕەنجی خودنمایی ڕەنگ زەردی عاشقی بە نەک زەرد ڕوو شەقی بە نالی لەبی حەبیبە هەم تەیب و هەم تەبیبە خوڵاسەی لەبیبە فەرمانبەری لەبیبە خاڵی بینی چاو ئەبرۆت ئینتیخابی کاتبە یعنی نقطەی فەرقی ئیبن و مقلە و ئیبن و حاجبە عیب و لەعبی خەڵقی کرد تا یاری خستە داوی خۆی خەسمەکەی من کەلبی ئاهوگیرە خرسی لاعیبە لەشکری خەتی شکستە و تیپی زۆڵفی تارومار پادشاهی حوسنی عالەمگیری هێشتا غالیبە حاضری ئەمرو خیتابە دڵ ئەگەرچی منهیە ڕاجعی تۆیە زەمیری من ئەگەرچی غائیبە نالی ئێستا تاجی شاه و تەختی خاقانی هەیە شەوکەدارە محتەشەم دیوانە فکرەت سائیبە لە دڵدا ئاتەشی عیشقت بڵێسەی میسلی تەندورە شەڵتی ئەشکم نەبێمانێ دەسووتێم دەمەکۆی نورە بەناری عیشق و ئاوی دڵ جەسەد وەک حەزرەتی موسا طەریقی بەحری فرعەون و ڕەفیقی ئاتەشی تورە دەچێ بۆ لای ڕەقیب خۆشە وەلێ ئەو داغە کوشتومی لەکن ئەو چەندە مەزبورە لە لای من چەندە مەغرورە پەیامت هات و پەیکت ڕۆی خەیاڵم نارد و نەیگەیە ڕەسوڵم کەوتە ڕێ گرتی هێنای وەک ئاگرە سوورە کە دیدم شەکڵی سەد ڕەنگی گوتم بابای عەیارە کە بیستم لەفزی بێدەنگی گوتم شەیپوری شاپورە گوتم ڕاستی سەبا هەڵسە گوتی مەشرەب مخالیفە گوتم نارێ گوتی بایە گوتم ئەوجێ گوتی دوورە گوتم قوربانی تۆ من بم گوتی قوربانی تۆ سەگ بێ گوتم شیشەی دڵم ناتوێ گوتی بۆچیمە مەکسورە خەراباتی دڵی نالی مەفەرمۆ خاڵیە نایم بە مەرجی تۆ قەسەم چاوم بە زیکرت بەیتی مەعمورە وەسفی ڕوخساری لە فکری بەنی ئادەم بەدەرە ئیبتیدای مەدحی دەمی وەک خەبەری بێ ئەسەرە نەونیهالی قەدی تۆ عەرعەرە دڵخواهی منە ڕاستە دڵدارە وەلێ حەیفە کەوا بێ سەمەرە
قامەتی سەرووی ئەگەر بێبەرە بۆ جنارەوەنە تۆ بڵێ زوڵفی ئەگەر دووکەڵە بۆ جناری بەرە زوڵف ئەگەر دووکەڵە دووکەڵ بەرین گوڵناری نییە سەروەگەر قامەتی کەی سەروی ڕەوان بارەوەرە بە حەقی جەڕی هەیاسەی زەڕ و کاکۆڵی سەری دڵی گومگەشتەی من کوشتەی پشت و کەمەرە بێ ئەگەر بێتە دەرت دەیدەیە بەرشەق وەکو گۆ نییە زاتی شینەیە دڵ چ بکە قوربەسەرە لە دەمی ناڵەی زارم دڵی پڕزەمزەمەکەم وەلوەلەی حەڵق و گەروی ناولی لە گەردوون بەدەرە سەراپای گوارە زەردی ترسولەرزە دەڵێ عاسی بووە لەو جێگە بەرزە سروشکم ئاب و دانەی نارە کێدی بە گەرمی داوەرێ بەم تەرزە تەرزە ئەلا ئەی ئاسکی ناسک بە باسک شکاندت گەردنی سەد شێری شەرزە ئەلا ئەی نازەنین ئاهوو بە باهوو دڵی سەیادی خۆت هێنایە لەرزە دەفەرمووی چاوەکە زنجیر کەنالی کە مطلق چا نییە ئینسانی هەرزە حەلقە دەرگۆشی کەفی ڕەنگینی تۆیە ئەم دەفە با نەناڵێ لێی مەدە عن لەطمه کەف الکەفە نەیکە صاحب سڕە سەر تاپە بە ئەمری کونکونە باتنی قیف قیف عەلا سڕی بە ظاهر قەفقەفە خۆشترە عوزری گونەهکاران لە سەد زیکری ڕیا ئەم بە نەرمی عەفوە عەفوە ئەو بە توندی عەفعەفە شێخی و سەرلنگە دەستاری بە دەستاری بزورگ ڕەندم و دەستاری کەللەی من دەفە نەگمین دەفە خادمی مەخدومیە ماقوڵی ناماقوڵیە لەم دەرە ئاسەف سلەیمانە سولەیمان ئاسەفە صاحبی علم الكتابە مطربی هدود نەفەس یا سولەیمانە لە ئیخوان الصەفا ئاسەف سەفە جامی تاقی مەیکەدە میشکاتی قەندیلی دڵە شیشە پڕقەرقەف لە ڕەفڕەف شاهی عالی ڕەفڕەفە طەبعی نالی توندە ئەمڕۆ یا بە نەشئەی نیمنیگاه مەستی ڕەحڕاح و مەی و ڕاح و قەراح و قەرقەفە کەوا زەڕتایی یەکتایی دەڵێی خورشیدی ئافاقە مەڵێ خورشیدی ئافاقە بڵێ میهرێ کەوا تاقە ڕەیاحین پەرچەم و لالە کولاه و یاسەمن توڕە بەنەفشە خاڵ و نەرگس چاو و گۆزار و سەمەن ساقە بنازم دڵبەری خۆم چەندە پڕوەسف و چ بێ عەیبە بە چاو مەست و بەدڵ هوشیار بە ئەبرۆ جووت و هەم تاقە نەوای ئاهەنگی قەد قامەت طەریقی جەمعی زوهادە قەد و قامەت بە لەهجەی ڕاستی تووبایی عوشاقە بە زوڵفی تۆیە وابەستە لە من دڵگەر پەرێشانە بە ئەبرۆی تۆیە پەیوەستە ئەگەر تاقەت لە من تاقە بە نەهری کەوسەر و شیر و عەسەل چەندین وەسۆفی لە بینالی دوو چەندان بۆ لەبانی لعلی مشتاقە بەمەرجی خۆت قەسەم زاهید هەموو عمرت عبورێکە مەقام و مەنزڵت ئاخر لەکن جەمعی قبورێکە دڵم بەردە ئەگەر شاخە بە چاوی سووکی منوارێ بە خۆڕایی نەسووتاوە ئەمیشە کێوی توورێکە شوعاعی ڕوود لە گەردندا دیارە دڵ دەسووتێنێ
بنازم بەم تەجەلایە چ خورشید و بلورێکە لە خەڵوەت هاتە دەر سۆفی گڵوبەردی بەسەرمادا مەکەن مەنعی لەبەر خەڵوە ئەویش تازە غرورێکە غەمی چاوت لە چاومدا هەمی قەدت لە سینەمدا لەبەر سستی و زەعیفی ئەو خەوێکە ئەم خطورێکە بەظاهیر شادمانیمە لەبەر کەتمی هەموو دەردان کە نالی گەر بناڵێنێ ئەمیش نەشئە و سرورێکە سەری هەرمووی بەدەنم تەرزە تەمەنایەکە گردشی تووکی سرم دووکەڵی سەودایەکە وەرە سەر سەیری سەفاگاهی نەزەرگەی چاوم کە عەجەب مەنزەرەی سەیری تەماشایەکە سۆزشێکی نەفەس و شۆڕشی نائینایە هەر یەکە نەوعە غینایەکە بە مەعنایەکە حەڵقە حەڵقەی چ دەکەی داوی کەمەندی زوڵفت بۆ دڵی خەستەکەوە بەستەی هەودایەکە هەردەمە فەرشی کەسێکی کەیە بێمەهر و نیکاح دوور لە چاکانی عەجەب فاحیشە دنیایەکە نالی ئاسوودە نییە توولی نەمامی عومرت بە نەفەس دێت و دەچێت ئەسڵی لەسەر بایەکە شاهێنی دووچاوت کە نیگا و مەیلی بەدانگە کێشانی بە قولابی دلاوێزی بژانگە سۆفی و سەر و مێزەر من و زوڵف و سەر و دەسماڵ من کوشتەی لاجانگم و ئەو کوشتەی جانگە فەرمووتە کە بانگم کە شەوێ دێمە کەنارت قوربان وەرە شەو ڕۆیی ئەوا وعدەی بانگە بنوێنە برۆ یعنی هیلالی سەری ماهت چون وعدەی ماچی سەری کوڵمت سەری مانگە نالی مەکە تۆرابوو لەبەر جەبهەی گرژت نایەتە ئەلات عیجزی لەبەر دووکەڵی قانگە شکنجی عەرز و توولی پێچی زوڵفت بێ سەرنجامە مەسەل توولی ئەمەل عومری خزر زنجیری سەودامە بەشەڕ هاتن ڕەقیب و مدعی من خۆشی خۆشیمە کە دەعوایە لە هەر لایە بکوژرێ سوودی ئیسلامە ئیشارەم کردە ئەبرۆی یعنی میحرابت کەچە فەرمووی ئەمە قیبلەی تەمامی عالەمە جێی جلوەی ئیمامە لە سایەی ڕووی تۆوە شامی خەڵقی تەڵعەتی سوبحە لە شامی زوڵفی تۆوە سوبحی ئێمە زوڵمەتی شامە لە ئابوتاب و ئەشک و ئاهی خۆمدا بووم بە بریانی لە بادی پوختەجی سوتام و ئێستش پێم دەڵێ خامە نیشانەی پوختەجی بێدەنجیە نالی ئەگەر پوختەی بە حوجەت پەی بکە نامە بە حیدەت پەی بکە خامە سەودا زەدەکەی زوڵفت ئەزهاری لەکن پەشمە دوور لەو گوڵە بێخارە گوڵزاری لەکن پەشمە سۆفی کە گرانبارە بێمەغز و سەبوکبارە سوف پۆشێ غەمی بارە ئەو باری لەکن پەشمە دێوانە کە شەیدا بێ تووکی سەری سەودا بێ قەت هیچی لەسەر نابێ دەستاری لەکن پەشمە سینەی دڵی بێکینە سافە وەکو ئاینە مەستورە بە پەشمینە ئەسراری لەکن پەشمە عاشق کە دەکار ڕاوی زوڵماتی شەوە داوی مژگانی تەڕە چاوی بێداری لەکن پەشمە سۆفی چییە ئیشی تۆ هەر کایە حەشیشی تۆ عاشق وەکو ڕیشی تۆ ئەوساری لەکن پەشمە چەند واسعە ئەم زێهنە ئەفلاکی تیا ڕەهنە ئەجبالی لەلا عێهنە ئەدواری لەکن پەشمە نالی کە قەدەح نۆشە مەستانە و سەرخۆشە خامۆش و نمەت پۆشە ئەشعاری لەکن پەشمە
باية لطرف قبلة موديت وزانا يا بوي هناسي دمي خنشي لرزانا أشكم كلقل عشقم طفليكي فهيمة هوشم كلقل خوشم بيريكي نزانا تجاوي سروشكم وكو إكسيري سهيلة رخساري زردم وكو أوراقي خزانا شيخم وردر فصل بهار وقلو قشتا أيامي لقربا بخزان وقت خزانا أو شيخة بكم مقرك پشمين مريدا أو ريشة بسردار والريسيكي بزانا بحري غزلم پر لدر قوهر أما غواسي دوي يعني بتعميقي بزانا پرداني أما نوكو داني چالتو بحر متوى نوكو قولي مرزانا حسني نظر أصلي نظر حسني بعصمت صوفي كدكا تركيب إنساني مزانا أو قوهر نكتك لنالي دزن خلق آوي نيا وق آقري بشوقي دزانا سروشتي من كليلاوة غباري كو هامونا ورسد شاوكم بنوارة وق آوينا تنرونا منجم كرقسو لا شيء لا شيء كنيزاني كأم أفلاك تنلاك كأم قردونة تندونا لدوراني طبيعة دا لقل ثوري فلق جوتا لمليا چنبري دوران وطوقي چرخي قردونا لساي شخصي چي همت بلند آسودي شاري بلي خطي سليماني سوادي زلي كدرونا ورسيري خيابان وبياضي دفتري نالي كصفصف مصرعي برجستا ريزي سري موزونة دڵ سیاسەنگ نەبێ مائیلی خاچی وەتەنە خاڵی لەعلی حەبەشە ساچینی بوردی یەمەنە پەرچەمی سونبولی و قەدی قەزی بولبانی زولف بەهلولی و خەت زەنجی و وەجهی حەسەنە طەڵعەتی ئایەتی جان مەزهەری ئیعجازی بەیان لەبی دورج و دەهەنی سر و کەلامی عەلەنە دەست لە خوێنم مەدە ئالوودە مەکە دامەنی پاک خوێنی من سابیتە باتڵ نییە وەک ڕەنجی خەنا وەک گوڵ ئاتەشی خەمڵیوە بە بەرجی چەمەنی قامەتی نارەبەرە ناروەرە نارەوەنە ڕۆشنی دیدە بە ئینسانە کە موژدەی قەدەمت ڕۆشنی دیدەی غەم دیدەی بەیت الحەزەنە دڵی نالی کانیسی قەرەداغە ئێستەیش داغی سەرچاوە و دێوانەی دار و دەوەنە لەو وەختەوە بیستومە دیتن بە قەدەر چاوە هەرموم لە بەدەن یەکسەر وەک عەینی فەنەر چاوە فەرمووی کە هەموو دەم بێگریان و شەویش نەنوێ ئەم بەندەیە مەئمورە ئەم ئەمرە لەسەر چاوە جێگایە نەزەرگا بێ شەش جانیبی دەریا بێ ئەی مەردومی سەیرانی لەم خطەیە هەر چاوە چاویشی لە نالی کرد دین و دڵ و جانی برد گەر زوڵفە گەر نازە گەر خەندەیە گەر چاوە ئەو سیلسیلەوە میشتی خەتان نێوی براوە پڕپێچ و شکەن خەم بە خەم و حەڵقە کراوە لەو لاوێکە لەو لاوە بە ئەم لاوە کشاوە یا یاسەمەنی خاوە بەڕێ ڕۆژدا ڕژاوە یا دووکەڵی جەستەی منە بەو شەمعە سوتاوە یا هەوری سیاتاوە کە مانیع لە هەتاوە داوێکە لە ڕوویدانەی خاڵت تەنراوە زنجیرە لە پێی مائیلی ئەو ڕوو تەنراوە هەی هەی غەڵەتم گوت ئەمە زوڵمەت ئەوە ئاوە بەو زوڵمەتە بەو ئاوە حەیاتم غەڵەتاوە دڵتی نووە سوتاوە بە بێتاقەت و تاوە ڕێگەم بەسەراوە کە دەچم ڕێم بەسراوە
ئەو شەربەتە ئەو جامە شەراوە لە بیناوە بۆ نالیە ئاخر کە خودا بۆ ئەوی داوە. زولفت بەقەدتدا کە پەرێشان و بڵاوە، ئەمڕۆ لە منی شیفتاڵۆز و بەداوە. ئەم عمرە عەزیزە کە لە بۆت نەقد و دراوە، سەد حەیف و درێغا کە موسڵمانی نەماوە. عمرێکی درێژە بە خەیاڵی سەری زولفت، سەودا و پەرێشانم و سەودایەکی خاوە. هەرچەندە کە ڕوتم بە خودا مائیلی ڕوتم، بێبەرگی عیلەت کە هەتی و مەیلی هەتاوە. مانی نیەتی قووەتی تەسویری برۆی تۆ، ئەم قەوسە بە دەستی متەنەفیس نەکشاوە. بۆچی نەگریم سەد کەڕەتم دڵدەشکێنی، بۆ مەی نەڕژێ شیشە لە سەد لاوەشکاوە. بێفایدەیە مەنعی من ئێستاکە لە گریان، بۆ عاشقی بێچارە زووەم ئاوە ڕژاوە. هەر جۆگە و جێجێکی کەوا سوور و سوێر بێ، جێی جۆشی گریانی منە و خوێنە ڕژاوە. سۆزی دڵمە باعیسی تاو و کوڵی گریان، معلومە کە ئاگر سەبەبی جۆشی ئاوە. نالی وەکو زولفت کە مطیعی بەری پێتا، تێکی مەشکێنە بە جەفا مەی خەرەلاوە. تا لە من ئەو زولفەڕەی بۆ سەو کەناری گرتووە، ناودەمم بێ شوبهەتامی زەهری ماری گرتووە. خۆش لەسەر سینەی سەری هەڵداوە دووگۆی سەر بە مۆر، مات و حەیرانم کە عەرعەر کەی هەناری گرتووە. ئەژدەهای زولفی لە دەوری گەنجی حوسنی حاریسە، حەلقە حەلقە چین بە چین سەر تا بە خواری گرتووە. ماهی من تەنها مەهێکە سەد نجومی مەحو کرد، یاری من تەنها گوڵێکە سەد هەزاری گرتووە. دامەنی پاکی مەداری دائیرەی خامەگ نییە، خوێنی مەقتولانەوە دامێنی یاری گرتووە. گەردوبادی هیجری تۆ وا عالەمی لێ کردمە تۆز، نەک دوو چاوم بەڵکە حەتا دڵ غوباری گرتووە. شەربەتی عونابی لێوی شەکەر و بادامی چاو، سەروی قەدت ڕاستە ئەنواعی سیماری گرتووە. لعلی شەکەرباری تۆ تێراوە شەکەر باریە، لێوی میحنەتباری من بێ ئاوە باری گرتووە. پڕجەفایە بێوەفایە زوود جەنگە دێرسوڵح، سەد درێغ و حەیفە تەبعی ڕۆژگاری گرتووە. یادی کانی دمدم و سەرچاوەکەی مێگۆڕەکە، بەکرەجۆی چاوم کە شێوەی سەرچناری گرتووە. بێمەحابا ئەو دەڕێژێ گەه بە فەور و گەه بە دەور، چاوی من مدێکە شێوەی ئابشاری گرتووە. شەمعی بەزمی من کەوا سوتاوە زەرد و ئەشگڕێژ، قەد نییە فەردێک نەڵێ ڕەنجی مەزاری گرتووە. مدعی زەجرم دەکات و پێم دەڵێ سەبرت ببێ، کەر بە لەعنەت بێ کە کەی عاشق قەراری گرتووە. نالی وا دایم کە مەشغوڵی فوغان و ناڵەیە، باعیسی هیجرانی یارە دڵ شەراری گرتووە. گوڵبنی قەدت لە قوبەی سینە خونچەی کردووە، غونچە بەم شیرینیە قەد نەیشەکەر نەی کردووە. نەخلی باڵات نەوبەرە تازە شکۆفەی کردووە، تۆ کە بۆی شیرت لە دەم دێ ئەممە مەتکەی کردووە. قامەتت نەخلە بە شیری فایقەی پەی کردووە، نەحلی بێنێشی مەمەد شەهدی سپی قەی کردووە. نەخل و ڕومان پێکەوەن یا باغەبان وەی کردووە، سەروی هێناوە لە سێب و بەی متوبەی کردووە. بۆ مەمگنالی چ من ناڵانەوەی وەی کردووە، گەرچی مووی وەک شیرە بەو شیرە شکۆفەی کردووە. خۆش بە هەردوو دەست و دەم گرتوویە ئۆخەی کردووە، کیزب و توهمەت ئیفترا و بوهتان کە تۆبەی کردووە.
گەرمی و تەڕی بەهارە کە پشکۆ کوژایەوە پشکۆی گوڵاتەشین بە نەسیم بوو گەشایەوە لالە کە مەجمەرێکە بەبا خۆش و گەشت دەبێ ناوی کە پڕخەڵوزە بە شەبنم گەشایەوە گوڵزاری وا کە هەرچی دەمێکی بوو پێکەنی خونچەی گەشا کە یعنی گرەی دڵ کرایەوە فەسڵێک کە هەر لە فەرقی بەشەر تا ڕەگی شەجەر وشتی بە غەیری سۆفی و عەسایی نەمایەوە لەم فەیزی نورە هەرچی کەوا نارە مردووە بەم نەفخی سوورە هەرچی کە خاکە ژیایەوە هەنجیری نەو شکۆفە کە پڕ بوو لە شیری ساف تفلی عینەب شکۆفەی کرد و ڕشایەوە دایەی زەمین کە حامیلی ئەبنایی مەحشەرە هەر تۆوێکی تیا کە ئەمانەت بوودایەوە سونبول لەبەر ڕعونەتی شمشادی تازەدا هات و بە تەعن و دەورە بەسەری ئاشکایەوە خەزرا دەڵێی زەمینە بە چین و خەتایەوە غەبرا دەڵێی سەمایە بە شەمس و سوهایەوە بەردولعەجوزەیەکی کە نەیبوو بە غەیری بەرد دنیا ئەمە چ ڕەنگە چ بینێکە دایەوە غەیری تەڕی عیشقی حرارەت نوما نەما بەفریش لە سەرد و گەرمی خەجاڵەت توایەوە هەر چاوەیە کە وشک و عەقیمی بوڵەندیە وەک تەبعی من بە نەزمی خۆشی نەغمە زایەوە ساف و ڕەوان و نەرمە وەکو زەمزەم و فرات نەک ڕەنجینی لە یعنی کە هات و گەڕایەوە سۆفی ڕیایە خەڵوەتی بێنی بەهاری کرد هاتە دەرێ لە سایەی چایر حەسایەوە نالی بەداوە شعری دەقیقی خەیاڵی شعر بۆ ئەو کەسەی کە شاعرە سەد داوینایەوە سەری زوڵفت کە ڕشتەی عومری خزرە نیوە هەودایە چه هەودایە کە هەر حەڵقەی 200 زنجیری سەودایە برۆت تیغێکە وسمەی سەیقەڵ و مەسلول و مکارە کە عیشوەی جەوهەرە ڕەمز و ئیشارەی ئاوی مەودایە بە نەشئەی سستی و مەستی وەها مەستور و مەخمورە نزانم خەو لە چاوتدایە یا چاوت لە خەودایە لە سایی کوفری زوڵفت دڵ فەنافی نووری ئیمانە مەڵێن زوڵمەت خراپە وەسڵی پەروانە لە شەودایە هەناسەم زوڵفەکەی لادا و مەیلێکی نەکرد چاوی نەسی مەنگوت و شەو ڕابرد و نەرگس هەر لە خەودایە لە دووری تۆیە ئەی خورشیدی پرتە و بەخشی شەو گەردان کە نالیوا لە حاڵاتی میحاقی ماهی نەوە